ئێمە وکلەتی سلێمانی ڕێکخراوی خوشکان لە درێژی کار و چالاکیەکانمانە پرۆژەی خوێندنەوەی کتێبمان هەبوو. لە پرۆژەی خوێندنەوەی کتێبی ئەم جارەمانە پێمان باش بوو کتێبێکی بەڕێز مەوسە عەلی باپیر بخەینە بەر دیدەی خوێنەران. کتێبەکەش هێڵە گشتیەکانی جەماوەری موسڵمان بوو. لە یەکی شەش ئێمە ناونووسینمان دەست پێکرد هەتاوەکو یەکی حەوت لە بڵێن هەتایەکی حەوت ناونووسین دەستی پێکرد و ناونووسینێکی زۆر کرا. تقریبان زیاد لە سەد کەس بەرەو ژوور بەشداری خوێندنەوەی کتێبەکەی کردو بۆ ئیمتحانیش دوی نۆمان دانا بۆ ئیمتحانەکە. بەس بۆ مەسەلەی ئیمتحانەکە ڕێژەیەکی کەم هاتن، بەڵام سوپاس بۆ خوای گەورە زۆر بەسەرکەوتووی توانیان ئیمتحانەکەیان ئەنجام بدەن لە دوی نوێیە. وا کە ئەمڕۆ کەشماندا نابوو بۆ بڵێن پرۆژەی خوێندنەوەی کتێبەکەی ئێمە یەکەم و دووەم و سێمی هەبوو کە گەشتی ئەمرەمان پێکردن. سوپاس بۆ خۆی گەورە سێ خوشک توانیان هەتا چوارەمیشمان هەبوو هەر بۆ گەشتی ئەمرە. ئەو سێ خوشک و چوار خوشکە توانیان کە ئەو پلەیە بەدەست بێن کە ئێمە بتوانین لێرە. و ئەمەیە سوپاسی کۆمپانیاکانیش بکەم، کۆمپانیای حەج و ئەمرە کە توانیان هاوکارمان بن و پاڵپشتیمان بکەن لە ئەو گەشتەیە بۆ ئەو خوشکە بەڕێزانە. خوشکانی ئیسلامی لە درێژەی کار و چالاکیەکانمانە کە بەردەوامین الحەمدوللا بە خزمەت کردم لە بە هەموو جیلەکان، بە خوشکان، بە دایکان، بە مناڵان، بە نەوجەوانان، بە هەموو جیلەکان. لە درێژەی کار و چالاکیەکانمانە ئەمڕۆ سیمینارمان هەبووە، سیمیناری مانگانە بۆ بەڕێزان مامۆستا شێخ فاتیح داراغایی بە وتەیەکی ئیمانی، هەروەها بۆ بەڕێز دکتۆر بەختیار تاڵبانی لەسەر نەخۆشی دەروونیەکان، بۆ بەڕێز خاتوو دڵسۆز عەزیز بەرپرسی لەقی سلێمانی. تر وڵاتەکان بڵین بەرنامەکانمان زیاتر بەرنامەکان یعنی لەبەر ئەوە بووە ئێمە بستومانە لەگەڵ بەرنامەی پرۆژەی کتێبەکەشە، کتێبی ئەو کتێبێک کە دامدرا بوو گەشتی ئەمری لەسەر بێت. سوپاس بە خۆی گەورە کەسانی کە بەشداری کتێبەکە بوون توانی یانە سێ کەسیان الحەمدوللا دەرەجان بدەستناوە، گەشتی ئەمریان بدەستهێناوە.